زیاتر لە دوو مانگە مامۆستایان و فەرمانبەران و موشەخۆرانی هەرێمی کوردستان با خۆپیشاندان و گرتبوونەوەی ناڕەزایەتی لە چاوەڕوانی باشترکردنی ژیان و گوزەران و وەرگرتنی موچەکانیاندان. بۆ ئەمڕۆش مامۆستایانی ناڕازی لە گەرمیان با گرتبوونەوەیەکی ناڕەزایەتی بەردەم پەروەردەی کەلاریان کردە مینبەری داوەڕەواکانیان. ئێمە درێژە بە چالاکی و ناڕەزایەکانی خۆمانە دەین تاکو دەکەین داواکاریە مافەڕەواکانی خۆمان، چونکە ئێمە دەزانین تاکو ئێستەکە لەسەر شەقامین هەستەکەین لە داواکاریەکانیکی خۆمان نزیکەوینەوە. لەبەرۆ دەسڵات چنانگاوێک هاتەتەکە پێشەوە هەستەکەین کە هەست بەوە ئەکەین کە نەتیجەمان ئەبێ. بۆیە پێویستە ئێمە وەکو مامۆستانی ناڕەزایی گەرمیان درێژە بە چالاکیەکانمان بدەین، باکۆیتەکانمان بەردەوام بێ. بۆ چەندم جار ئێمە بێنە سەر جادە و بێنە سەر شەقام چەند جار قسە بکەین؟ سەد هەزارمان بۆ زیاد دەکەن. سەد هەزارەکە بەش چی بکات؟ ئێمە هەر ڕاتبەکە بەش هەفتەیە ناکات. سەد هەزارە بەش چی بکات؟ تەلەبە وەختی گەڕێینەوە بڵێن ئێوە بە سەد هەزار ئەمە چێنێکە بایکۆتتان کردووە. ئەو مامۆستای ناڕازیەی کە چەند ڕۆژ پێشتر لە شاری سلێمانی ئۆتۆمبیلەکەی سوتێنرا وەک پشتگیریەک بەشداری لە گرتبوونەوەی مامۆستایانی گەرمیاندا کردو جەختی کردەوە کە هیچ شتێک نایەن ترسێنێ و بەردەوام دەبن لە وتنی حەق و ڕاستی. ئاشکرایە کە ئەم خەباتە خەباتێکی ڕەوایە و خەباتێکی یاسایی شارستانی. ئەم خەباتە لە بەرامبەر ستەم و زوڵمێک سەرپێکەوتووە، بەردەوامە بێت تاو کاتێک ئەم ستەمە هەڵەگیرێت لەسەر هاوڵاتیانی هەرێمی کوردستان. سایمان بۆ لێرەین لە خۆپشاندانین پێیان ئەڵێن کە ئێمە واز لەو پەیامە حەقە ناهێنین و بەردەوامە بین ئێمە سیارە سووتانن و حتا قۆناغی دوای ئەوەش ئێمە ناترسێنەوە، تەڕاجعمان پێناکا، بەردەوامە بین. لە کۆتا مانگی 2016 داین مامۆستایانیش لە چاوەڕوانی موچەی فەوتاوی 2015 و زیاتر لە شەش مانگی ئەم ساڵ دەکەن. وەک دەبینی زستان و سەرما و سۆڵە دەستی پێکردو. دیاری حکومەتی هەرێمی کوردستانیش بۆ هاوڵاتیانی بەشمەینەتیم هەرێمە کەمکردنەوەی کارەبای نیشتمانیە. ئایا باشترکردنی گوزەران و ژیانی هاوڵاتیان و پێدانی موچەی مامۆستایان و فەرمانبەران دەچێتە ڕیزی پرۆژە تەواو نەکراوەکانی حکوومەتەوە بۆ ساڵی 2016 یاخود پێش هاتنی سەری ساڵی نوێ؟ هێشتا ئومێدێک ماوە بۆ چارەسەرکردن. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمیان.